تەوەرە ئەمە جاردن تایبەتە بە پرسە شانۆیە یان ئەمبێژین پێشکەترین قۆناغی شانۆ لە هەرێما کوردستانە بە میهوانداریا بەڕێز نیهاد جامی دەرهێنەری شانۆیە گەلێک سوپاس تو بخێر هاتی دە ئەم بزانین کە شانۆ نەها دەچێ قۆناغا پێشکەفتنێ دەیە لە هەرێما کوردستانە بەڵێ سوپاس بۆ ئێوە هەڵبەتە ڕەنگە لەو دۆخی کە بەسەر کۆمەڵگای ئێمە هات کە چینەکان جیاواز بوون بەسەر کە جیاوازەکانە دابەش بوون شانۆش لە کۆمەلگای ئێمە تا ئاستێکی زۆر بەرەو سستی چوو بەرەو جۆرێک لە لاوازی چوو ئەوە وای کرد مەسەلەن ئەگەر جاران خەڵکی ئەوەی حەزی بە فلم بوو ئەوەی حەزی بە گوتارێکی سیاسی بوو جاران کە هات بۆ شانۆ ئێستا پێویستی بەوە نیە مەسەلەن ئەگەر جاران خەڵک حەزیە کرد لە شانۆیەکە باسی کوردستانی بۆ بکرێ ئێستا چی ئاڵای کوردستان لە شەقامێکا بەرزەکاتەوە کێشەی نییە بۆ شانۆ ئەبوو بە شێوازی شتر کار بکە بەڕاستین بە بڕوای من یەکێ لە گرفتەکانەوە بۆ شانۆی ئێمە نەیتوانی وەڵامی پرسیارەکانی مرۆڤی کوردی بداتەوە نەیتوانی لە قۆناغی ئازادیە قسەی هەبێ لە قۆناغی شەڕەکانە قسەی هەبێ جارێشتر بۆ لە ماوەی 15-20 ساڵی ڕابردووە زۆر جار کارێک دەرکەوتە دوای سز بۆتەوە بزوتنەوەکەواتە گوتاری و ستراتیژیەکی پرسیار نەبووە لای شانۆکاری کورد ئەوە وای کردو ئەمڕۆ لە ئێمە لە شما مستا ئێوە ینی زۆر تێکەڵ بە شانۆن لە مێژە دەنووسن شانۆ دروست دەکەن و ڕەخنە تەنانەت لەو بوارە دەگرن کە تێیدا کار دەکەن بەڵام ینی چۆنی دەبینن لە ئێستادا لە خزمەتی تایبەتی پێدەکرێت لە کۆمەڵگای کوردیدا بە بڕوای من ئەبێ شانۆی تر قسە لەو حەرامانە بکات کە شاردراوەتەوە مەسەڵەن بەیانی تۆ ڕۆژنامە نووسی راپۆرتێکی ڕۆژنامە نووسی دیاردەیەکی کۆمەڵایەتیەکەی ئەبێ شانۆ شتێ بکە ئیشەکەی لە ئیشی تۆ نەچێ ئەبێ شانۆ شتێ بکە کە سینەما پێی نابێ شانۆی کوردی ئەو کارە بکە من ئەگەر توانم زۆر جار نمونە بە ئیشی خۆی یا بە ئیشی چەند هاوڕێیەک بێنێتەوە من ئەگەر قسە لەو ئیشە بکەم کە لە دوو ڕۆژی ڕابردووە ئیشمان تیای کرد یەکەم جار چوومەک و ڕۆژنامە نووس سێرجم تیای کردووە ئەو ژنانەی کە لەناو خێزانەکانی خۆیانەوە هەڕەشەی سێکسیان لەسەرە دواتر دێ چۆن ئەیکەی بەکارێکی شانۆیی تۆشە توانی ئەو ئیشە بکەی لە راپۆرتێکا بیکەی بەڵام من هەوڵ دەدەم ئەوە بە شێوەیەکی زۆر زۆر شانۆیی بۆتی بکەم لەوانەیە ئەوەی تۆ ڕاستەوەکۆ کاریگەریەکی زۆر سەری ناو ماڵەکانە بێ زۆردرین خەڵک ببینێ بەڵام کاتێ من بە شانۆ بە شێوەیەکی هونەریی کەم زۆر جار خەڵکێک استفزازە بێت لە تەلەپرۆسی بینین استفزازە بێ من مەسەلەن پێش ئەو دوو ڕۆژەکە نمایش بکەین چوون بۆ چاکسازی ئافرەتان بۆ زیندانیەکان ژنە زیندانیەکان بۆ ئەوان نمایشمان کرد هەستمە کرد کاریگەریەکە لای ئەوان لە هەموو بینارێک قوڵترا شاو هەستەکا لەگەڵ خەمی ئەوە بەلەکانیات هەر سەروێ شانۆیە کوتابخۆزی ئاماژە پێی ڕۆژە پێنجشەمبێ باز باوەڕم لە هەولێرێ ئەکێ پیچێکی بەحساوێ شانۆیە بۆ مەبکەی کا چا بوو و چا پێشوازی لە هاکرن پێم وایە پێشوازیەکە لە چاوەڕوانیش زۆر زۆر باشا بوو چی لەوەی لە چاکسازی ژنانە نمایشکرا چی ئەو دوو ڕۆژەکە بۆ شانۆکاران و بۆ هەموو خەڵکێک بەگشتی نمایشکرا بۆچی پێشوازیەکەی باش بوو ڕەنگە شێوازی کارکردن نەکە شێوازێکی تەقلیدی نەبێ لەبەرەوەی لە ڕێگای وێنە و دەنگ و جولە و سەماوە ئەکرێ بەشێ چی بۆ کۆمەلگای دەربخێن لەو شانۆ مەسەڵەن شانۆگەریەکە بە ناوی شەرەف بوو هەمیشە ژن لە کۆمەلگای ئێمە بەڵامجی شەرەف تعریف کراوە ئێمە شەرەفمان گۆڕی لە ژنەوە مەسەڵەن کارەکتەرەکە ناوی پیاوە کە ناوی شەرەفە ئەوە نەکردە ئەخلاقیەکانی بێمانابوونە کە ئەو خوشیەکەش ئەو کوژیەکەچی هەر خۆی هێنێت ڕەمزێکی خراپی ناو کۆمەلگای چیتر ناکرێت تۆ ژن وەکو ڕەمزی شەرەف سەیر بکەیت ئەکرێ هەموو ئەو تراژی دیانەی لە دنیای کوردیە کە خوڵقێنەریەتی پیاو خۆی خوڵقێنەری بێ ئەوە خاڵێک خاڵی دووەمە ئیژەوەیە ئاخۆ لە کۆمەلگایەکدا کاتێ ژنەکان بەرەو پرۆسەیەشی تر ئەڕۆن ئەبێتە لادانی خێزانی و جێشەکان ئاخۆ ئەو ژنە لە خۆی واکە یا فەلەن پیاوەکان بەنەوە ئیشتر ڕەفتارەکەن وای من پێم وابوو بێ هاو گۆڕینی ئەو هاو کێشەیەکە چیتر ژن ڕەمزی شەرەف نی و پیاو ڕەمزی شەرەفە باشە ئەو هونەرە لە دنیادا لە وڵاتانی ئەوروپادا یەکجار زۆر گرنگی پێدەدرێ بەوە پێشوازێکی گەرمیشی لەلایەن خەڵکە و لەلایەن بینەرەوە لێ دەکرێ لە هەرێمی لە کوردستان بەگشتی لە ناو کوردا ئەگەر بڵام نەکارێمی کوردستان ئەو پێشوازیە لە شانۆ دەکرێ خۆی پێشوازی نەکردن لە شانۆ پەیوەندی بە دوو هۆکارەیە چیان مێژوویە چیان هەنووکەیە هۆکارە مێژوویەکەی تۆ سەیر کەچیە کاتی جەنگی جیهانی یەکەم و دووەم ڕوودا سەربازەکانی ئینگلیس کە لەگەڵ خۆیان دێن شانۆکاریان لەگەڵا کە شانۆکاریان لەگەڵ جلێکی لەبەر بووە ژنەکان جلێکیان لەبەر بووە لە کۆمەلگای ئێمە نامۆ بووە جلێکی کورد وەهیم بووە پێیان وتە تیاتر کە پێیان وتە تیاتر خەڵکی ئەمە نەیزانی بڵێ تیاتر وتێتی تیاترۆ تیاترۆ بریتی بۆ لەو ژنەی کە جلی نیمچە ڕووتی لەبارە تۆ سەرگی لە کۆمەلگای لە ماڵەکانە شتێکە بین ئەڵێ تیاترۆیە واتە سەرەتاوە شان و وێنێشی خراپی لە کۆمەلگای ئێمەیان دروست کرد ئەوە یەک دوو هۆکارەکەی هەنووکەیە چییە
كاتيك تو هزنك جاني تو لشانو يبوني هي برو رينارو بياني وكان عليه يوا اقر من هزبك بشك لجاني من هم روج متابعيك بس قال هذا كان باسي منك برو رينارو شانو جوايا بلى كاغني ها تو كو در هنا ركي شانو دما كنت او شانو نمايش كري او بياما كنت ارمان شابو او جهشت بتمامي جهشت دي خو از بيجم تدس بو هندك شتي برين كنت جواك ما يعني ام بيجن تشتي ممنوع انا باشا پیشوازیل به هات اکیل ما کوتاه بیشی تاگود کو باش بو پیام هات اگه هشت من پیام و پیام که لدو است اگه هشت و بل استی شان کو ملایتیه استی شان کو ملایتیه با بالگی اوی کاتی لات ساکسازی آفرتان مایش من کرد برای وبری ساکسازی که به تعقد بچو داره و خانم یک بو بل وظیفه شانو اویا بیت تسرق و بری نکاند كتو سرب قبرينا كانت يا ستاي شكري يا خلكانك ترابن كانت خلكانك تربون من لوت يقم كتو تسرق يعني مثلا بياني بس ميديا كردي يا بن منى كميديا كردي وتما بيجركان بيجركان بن منى ما بيجركان باجنين تو يان علي وايا ويخوم تاكم يا ترابي هلاتي يا دوا تو بيجري شي باشي بما اول اسك دو من دوك تاع اكثر من هنا بيشتكيز ازمون الشانو يا نبو پیشترش شانو کاریان نکرد بو تنها نت ولی شانو شان نبینی بو شون این کی باکتر پروسه که لما وی دو مانگ انجام دادی رنگ زور سختیش پیتر پیش بالام سر انجام پی مواردی که لو پیامانه تو چون اکتر دوست که جاریش تر چون که لحفت آکانه و اما هوا را کین شانو اما الان چه شی آفرتی هست دا ایوا استا یعنی دیگه لو کاری که کردو تان و پیش وازدیشی لکرا و خود تان ورش تان پتی که تان لپروژه ده لحق بده من یه چیز لو پروژه اینه که استبدی دیگه ما پیمانگاهش درست کردنی پیمانگاهش اهدیه پروژه که خریدشون سینما و درست کردنی اکتر پیمانگاه اکتایبت چه باکتری آفرت چون که اما چه اکتری آفرت معنی همیشه چون زارشی در لو پیمانگاه اکتری آفرت درست کی یز گرنجیج نیا آواند از مونی آن لنوان دنها بیش که من لو اشیا که لما ویدو مانگا اش مانگر تی گیشتم که هیچ پیوندی با از مونی تینون او کسانه که هاتن با قناغو هی نکاند لد استی تئوری و پرکتیکا چون اکتر درست کی پیام وای اول اول دن مایش شانو یا گرنگ تره. بله از اول سپاس. بله گلکسی سپاس بونی ها جامی در هنر شانو گلکسی سپاس بزنیاریه تو گل مدت آبی.